بفرمونم گشتی حوالا کن پیشکش کن و دست بکی حوالا کنش لایک محمد بس خوش بس بس شوتان باش بینرانی برزو خوش شویست سنتر اکی مساز کردن لاشقامی بازنی ملک محمود سوتین را و قایم خامی قضای سلیمانیش با کارکی اجاوگیری لقلمی داداد کمی اکبر لیستا سنتر اکی مساز کردن لاشقامی بازنی ملک محمود سوتین را بهوی نبونی هیست تابلو اکیش لسر سنترکن ناوی سنترکن نزند را دو به دوای روداوکش تیمکانی اگر کوژنه او یا زکانی فریاکوتن گیش نشونی روداوکو دواتری شریکه لا پارزگارو قائم قامی ناوندی قزای سلیمانی گیش نشونی روداوکو لا کنگره کی روزنامه نوسیج ده زن محمد صلاح قائم قامی قزای سلیمانی رایگان پیش چند روز یک لا دوای روداوکانی دوری بعدینن چند کس یک بردیان گرتو تا او سنترو اوانی شیزامنیکانن لیا گادر کردو تا اما جی بوش دا لیستا دا لیکولین ولا رودا و کبر دوامو هیزامنیکانش خراونا تا حالتی آمده باشه و تاکو ریگر لا تشن سندنی رودا و کبگرنو اوشی خست رو کهو کارا کاری که آجا و گریا اگر هر کسی یک انجامی دابد دوی وی آگا دار کرین که حالت یک بو لا سر شقامی بازنی ملک محمود شوینه چی بازرگانی آگری تیه بردره او دیاره تنیشتی بینایی چی چولا لیو مولوتوف یک یعن بلین دبه که بنزین و آگر بوا حل دره و بو ناو بیناکو به هوی او توز خوشبختانه زیانی جانی نبوا بلام هندیک شوین اساسی ناو بیناکه زیانی پی گیشتو و لکولینو بردوام دزگاکانی پولیس و استایش لکولینو اکن به هاوکاری لگل پولیسی آگر کشینو بو ایبگن انجام یکو سرداوک و دیاره او دسته چی بو تکدان کردویتی ولی کولینو بر دوام او کسانی او کاریان کرد و بدوزیت او رو بری دادگاه کرد پیش راگ داریان کردی حالتی چواش بوا بلام دیار لوانه تصرفی چی شخصی بو بیا بلام او لکولینو بر دوام و بکرانی اوانه رو بری دادگاه کرد همو شوینک بکاری خومانی ازانین و کدامو دزگاکانی پولیس و اسایش و کلیشنه امنی پاراستن یعن پاراستنی سر و سامانی هاولاتیان اشکی سرشانی خومانه همو شوینک به همو جگایک و به همو کسیکو. اما یکم حالت ابو خو تمنا که این دوباره نبیت او و اجرایی تندی شد که این لگلوانی که بزنین کاری که کن بیانه پشی و آرامی شارک ماتی بود. ایواره امروز سه دکانی می فروشتن ل نحی درلوکی سر با قضای امدی ل پارسگای دهوک سوتین ران و چوار گنجیش با تومتی بشداری کردن ل سوتندنی او دکانانه دزگیر کرن. سچاویک ل برای براتی نحی درلوک با کینن راگین با پیزن یاریکانی پولیسی نحی که اوانی بشداریان کردوا ل سوتندنی او دکانانه بیست با سی گنج بونو چوار گنجیان با تومتی بشداری کردن یا لو کارا ل لین پولیس و دزگیر کرون. شاید حالک لنزیگ روداوکا مجی باودا او سه دوکانه خوانکانیان مسیحین و کلومتریک لنحی دیرلوکا و دورن. اوشی راگیان تا ماوکی زور پولیس رگی به هولاتیان نداوه لشنی روداوکا نزیگ ببنوه. برپرسی ملبندی یگرتو اسلامی لدهوگ رای دگینه لگل سروکی هرم بجیا که نبونه توا. اما جا باوش دکار روداوکانی بدینان آینی و مذهبی نبونو باوی هندانی ملایک و سری حال داوه دجلیت تحداد کن بی سلمنن که یگرتو دستی هب ولا علوزه کنده. غازی سعید با پرسی ملبندی یگرتو لادوک بکنینی راجن. لکو بنوکیان لگر سروکی هرم دا بسنن لمظلومیتی خویان کردو پیشن راجن دو. کوان وگی یگرتو اسلامی تحدای و دکن که بی سلمن درد آوان دستی هب ولا رودا و کنی دفری بعدیننده. او با پرسی یگرتو اسلامی و تیشی او وگ با پرسی یگرتو لادوک بچداری او کو بنویی کردو. که بشکی زوری لعنکان بشداری انتیدا کردوا نگ وکسر کردائیتی یگرتو اسلامی غازی سعید اوشی با کینن و تا استای یک کز لوانه دزگیر نکراون که پلماری بارگکانی یگرتو انداوا لبرانبرش دا دیان که دریان دزگیر کراون لدرجه قصکانی داو برپرسی یگرتو اسلامی رخنشی یا رستی برپرسی داریکانی شاری دوا کردو با کم ترخم وصفی کردن لپارستنی بارگکانی اندا و تبیجی مکتب سیاسی گرتو اسلامی دلید چاوری پیکنانی لیجن نکن بلکو چاوری اجرا ادکن. وک خوی و تی اشکره که بارگکن ایم سوتندو اما جبوش دکد کشانوان لیتلافی فرکسون کردوسان یکن یکی کل اگر نزیک کن. صلاح دین بابکر با کنینی راگین اوان پیکنانی لیجنان بولی کولینو لسوتندنی دوکانکانی میفروشتن و شوینکانی مساج بلاو کاری که باشو یگرتو اسلامی لدورو نزیک
پیوەندی بەو هێرشانەوە نیە. وتیشی پێکەنانی لیژنە بۆ لێکۆڵینەوە لە سوتاندنی بارگەکانی یەگرتوو ڕەت دەکەنەوە. وەک ئەو وتی چونکە ئاشکرایەکیە بارگەکانی ئەوانی سوتاندووە بۆیە چاوەڕی ئیجراعاتی یاسایی دەکەن نەک پێکهێنانی لیژنە. سەلاحەدین بابەکر ئەوەشی ئاشکرا کرد کە سەرجەم پەرلەمانتارانی یەگرتووی ئیسلامی لە بەغدا داوایەکیان پێشکەش بە مەکتەبی سیاسی کردووە بۆ کشانەوەیان لە ئیتلافی فراکسیۆنە کوردستانیەکان. ئاماژەی بەوەش کرد کە مەکتەبی سیاسی پارتەکەی ئەو داوایە تاوتوێ دەکات و بە پێی پێشاتەکان بڕیار لەو بارەیەوە دەدات. ئەوەشی وت کە کشانەوەیان لە ئیتلافی فراکسیۆنە کوردستانیەکان ئەگەرێکی نزیکە. ئەوەش لە کاتێکدایە کە هەرێک لە پەرلەمانتاران بەکر حەمە سدیق و ئوسامە جەمیل بە کەناڵەکانی ڕاگەیاندنیان وتووە ئەگەر پارتەکەیان لەو ئیتلاف نەکشێتەوە ئەوە ئەوان وەک پەرلەمانتاران لەو فراکسیۆنە دەچنە دەرەوە. جگە لە زیانەمادەکان کە بە ملیۆنان دۆلار مەزەندە دەکرێت، وەک بەشێک لە چاودێران دەڵێن بارگرژەکانی دەڤەری بادینان تەنیا خۆی لە سوتاندنی چەند شوێنێکی گەشتیاری و پەلامەردان و سوتاندنی بارگای حزبیدا نابینێتەوە، بەڵکو کاریگەری جۆراو جۆر بە دوای خۆیدا دەهێنێت. لە ڕووداوەکانی هەینی ڕابردووی دەڤەری بادینەندا جگە لە سوتانی دایان شوێنی گەشتیاری و ئوتێل و دوکانی مەیفرۆشی کە زیانەکانیان بە ملیۆنان دۆلار مەزەندە دەکرێت، بە پێی وتەی بەرپرسانی یەگرتووی ئیسلامی کوردستانیش نزیکەی 20 دەستگای جۆراو جۆری و حیزبا سوتاون. ئەوە جگە لە دەستگیرکردنی نزیکەی 70 کەس لە لایەنگران و کادیرانی و حیزبا. بە وتەی بەرپرسانی یەگرتووی ئیسلامیش لە دەڤەرەکە کاریگەریە و بارگرژیانە لە دوای ڕووداوەکانەوە سەرهەڵدەدەن. سامیە تروشی ئەندامی سەرکردایەتی یەگرتووی ئیسلامی لە دۆک بە کێنێنی ڕاگەیان بارگرژیەکانی ئەم دوای سنووری پارێزگای دووهۆ کاریگەری جۆراو جۆری دەبێت کە خۆی لە زراندنی ناوبانگی هەرێمی کوردستان بە جیهانی دەرەوە و کاریگەری بۆ سەرپرسی ئابووری و بەرهێنان دەبینێتەوە لە پارێزگاکەدا. ئەتروشی ئاماژەی بەوەشدا کۆمپانیا و بەرهێنەکان ئەگەر بزانن یاسا سەروەر نیە و دۆخەکە بەو شێوەیە نائارامە، وەگە وتی ئەوە بێدوودڵی دوور نیە چیتر کاری و بەرهێنان نەکەن. هەڵکەوتەی جوگرافی پارێزگای دووهۆ ئەو شارەی کردوەتە ناوچەیەکی گەشتیاری و جموجوڵی زیاتری ئابووری، هاوکات بەهۆی هاوسنووریەکەیەوە لەگەڵ دوو وڵاتدا کاریگەری زیاتری لەسەر بەرەودان بە کەرتی گەشت و گوزاری و بەرهێنان هەیە. بەڵام بارگرژیەکانی ئەم دوایە بە پێی وتەی چاودێران کاریگەری خراپی دەبێت. وەک وەزارەتی گەشت و گوزاریش ئاماژەی پێدەگات تەنیا لەم ساڵدا 296 ملیۆن دینار تەنیا بۆ بواری گەشت و گوزار و چاککردنی ڕێگاوبانەکان و خزمەتگوزاری بۆ پارێزگای دووهۆک خەرج کراوە. بە پێی وتەی بەرپرسانی گەشتیاری پارێزگاکەش ئەم ساڵ زۆرترین